ناوم شێنە سەروەت سڵێمانە، کچەکەم ناوی ئیلیانە، یانی شوێنەکەم بە ناوی ئیلیانەوە ناوناوە. کۆلێژی زانست بەشی بایۆلۆجیم تەواو کردەوە ساڵی 2012. شوێنی تایبەتی خۆم ئەمە دووەم ساڵمە، تەقریبەن 3-4 مانگیش لە ماڵەوە خەریک بووم. هەستم کرد دۆنەت شتێکی جیاوازە، خۆشم حەزم لێ بوو. دایما بێ شتێک خۆت حەزت لێ بێ ئەنجا بیەی بە خەڵک، نەک هەر لەبەرەوەی ئیشکەی بتەوێ بەس بێ ئیشکەی، ئەوە لای من نییە. پێش ئەوەی کە خۆم ئیشم هەبێ کە ئەتوانم چەند کەسێک لەگەڵما ئیشەکەن و بتوانم مانگانەیەکیان بۆ دابین کەم، هەرچەند ئەوە هی من نییە، هی هیلاکی خۆیانە، بەس هەموو کاتێ ئەوم بیرەکەوێتەوە کە خۆم کاتێ بوو خۆم ئیشمە کرد لای خەڵکی تر. ئێستا کە بتوانم چەند کەسێ لەگەڵ منا ئیشکەن، بۆ من هەستێکی زۆر لەوە خۆشترە کە خۆم ئیشم هەیە. ئەبێ کە ئیشەکەی بەپێی تەبیعەتی خەڵک ئیشکەی. خۆی دۆنەت لە دەرەوە زۆر لەمەی ئێمە شیرینترە. بۆچی؟ لەبەرەی خەڵکی دەرەوە زیا لە حەد شیرینیان حەز لێیە، بەس خەڵکی ئێمە بەعەکسەوەن، شیرینیەکی زۆر زۆریان حەز لێ نییە. تەنانەت ئێستا واشی لێ هاتەوە پاقلاوەش حەز ناکەن شیرین بێ. لەبەرەوە شیرینیەکەی زۆر نییە، هەم لە هەویرەکە و هەم لەو شتانەی کە لە بەکاریێنین. خۆی هەویرەکە هەمووی یەکێکە، ئەکرێ بە دوو نەوعەوە، دوو بەشەوە. بەشێکیان مەحشیەکان، ئەوەی کە هەر شکڵێکی ئەعتیادی هەیە و لە ناویەتی شتەکان. ئەوەی تریشیان شکڵی دۆنەتەکەی، ئەوەی ئەوە هەر دۆنەت چۆنە و لە ناوەڕاستدا کونێکی تایە. ئەم هەویرەکە بەس بەم دوو نەوعە جیاکرێتەوە، وەکو ئەوەی تامەکان کە لەگەڵ یا دایئەنین تقریبا نەگاتە 20 نەوع. ئیشمان دوو نییە. من کاتی وا هەبووە 7ی بەیانی هاتووم 11ی شەو چوومەتە ماڵەوە. ئەگەر بمێ ئیشەکەی خۆم خۆی بگرێ سەرەتا ئەبێ فکرم بەس لای ئیشەکەم بێ. من مناڵیشم هەبووە، مناڵم 6-7 مانگ بۆ جێم هێشتووە، یانی تەلەفۆنێکیشم نەکردووە چی بکەم، یان ئەوە تا بێ ئیش نەکەی یان ئەوە تا بێ تەسحیە بێ. دوایەوە کە تۆ ئیشێکە دەستەکەی لەوانەیە بە دڵی خۆ نەبێ زۆر قەیچێکە و ئیشە بکە لە ڕێی ئەو ئیشە و ئیشێکی تر دەستەکەوێ. کاتێ لەوە تێگەیشت ئینسان چ کوڕ چ کچ کە ئەبێ خۆی پشت بە خۆی ببەستێ بێ ئیشی نامێنێ. ڕاستە ئێستا تۆزێ ئیشەکە قورس بووە، یعنی من ناڵێم یەکسەر ئیشت دەستەکەوێ. ئێستا لەم وەزعە کە وەزع چەند هەستەکەم تۆزێ ناخۆشە، بەڵام هەر ژنەکان هەستەکەم زیاترن لە ئیشی خۆیانە، وەکو بزنسیش ژنی تایە بەڵێ چۆن، بەڵام وەکو ئەوی تۆزێ گەورەتری کەن و ئیشەکانیان پەرە پێدەن تۆزێ هەر مەسەلە خۆیان نین. چوار دەورەکە کۆمەڵگاکە هەمووی دەورە بینێ، کۆمەڵگا مەبەستم بیرکردنەوەی نییە، یعنی شارەکە تۆزێ ئیش تایە کەمترە.